کاتو همو کاتێکی ژیانتان باش بینەرانی خۆشەویستی بەرنامەکانی کۆمەڵا تێڤێ سیاسەتی دوژمنکارانەی کۆماری ئیسلامی لە دژی خەڵکی کوردستان کارێکی وەهای کردووە کە ژمارەیەکی 1 جار زۆر لە دانیشتوانی کوردستان لەبەر نەبوونی هەلی کار و بێکاری لە ڕادەبەدەر پەنایان هێناوەتە بەر کۆڵبەریکردن لە سنوورەکان بۆ باس و لێکۆڵینەوە لەسەر کار و ژیانی پڕ لە ئێش و ئازاری کۆڵبەران لە ماڵ دەچن و هیوایان بگەڕانەوە نیە و توێژێکی تایبەتمان لەگەڵ هاوڕێ فەرهادی شەعبانی سازداوە کە سەرنیشتانی بۆ ڕادەکێش بینەرانی خۆشەویست هەر جۆرەی کە لە مقەدەمەکە باسم کرد میوانی بەرنامەکەمان هاوڕێ فەرهادی شەعبانیە هاوڕێ فەرهاد زۆر سپاس بۆ بەشداری لەم بەرنامەیە زۆر سپاس بۆ ئەوەی خۆشەویستیش کە ئەو دەرفەتەتان ڕوخسان بۆ ئەوەی کە من لێرە بم وەڵامی پرسیارەکانتان بدەمەوە هاوڕێ فەرهاد کۆڵبەر نیوز بە بۆنەی دەستپێکی ساڵی تازە دوایین ئاماری سەبارەت بە کوشتاری کۆڵبەران و هەلومەرجی کار و ژیانی کۆڵبەرانی دەرکردووە ئەم ئامارانە چیمان بێڵێ ئەو ئامارانەی کە بە بۆنەی ساڵی تازەی زاینیەوە دەرچووە و کۆڵبەر نیوز هەم بە بۆنەی ساڵی زاینیەوە دەریەکات و هەم بە بۆنەی ساڵی هەتاویەوە دەریەکات و 6 مانگجارێکیشەو ئامارانە دەرئەکات پێمان دەڵێت هەلومەرجی کار و ژیانی کۆڵبەران لە سنوورەکانی کوردستانە لەو 6 مانگا چۆن بووە و هەروەها پێمان دەڵێت کە ئاماری تەلەفاتی ئینسانی کۆڵبەران لەو 1 ساڵە و لەو 6 مانگا چۆن بووە بە وردەکاری پێمان دەڵێت پارێزگا بە پارێزگا پێمان دەڵێ مەبەستمەوەیە کە لە کرماشانەوە کە دەست پێکات هەرتاک و ئەڕواتە ماکوو و بازرگان بە وردی بە ناو بە شوێن پێمان دەڵێت کە هێزەکانی داگیرکەری کۆماری ئیسلامی لەسەر سنوورەکانی کوردستان کیان لەکوێ کوشتووە و کیان لەکوێ بریندار کردووە ئاکامی برینداربوونی ئەو کۆڵبەرانە چی لێ بەسەر هاتووە و هەروەها ئەسەراتی گیان لە دەستانی کۆڵبەرێک لەسەر بنەماڵەکانیان چۆن دەمێنێتەوە لە دوایین ئامارێکا کە دەرکراوە هەروەکو عەرزم کردن 3-4 ڕۆژ بەر لە ئێستا دەرمان کردووە بە مناسبەتی هاتنی ساڵی تازەی زاینی بە ڕۆشنی هاتووە کە 67 کۆڵبەر لە 1 ساڵی ڕابردووە بە تەقەی هێزەکانی کۆماری ئیسلامی لەسەر سنوورەکانی کوردستان گیانیان لەدەستاوە 67 ئینسان و 163 کەسیش بریندار بووە لەو بریندارانەی کە ئێمە بە ئاسانی ئەڵین بریندار ژمارەیەکی زۆریان بەتوندی بریندار بوون تا ڕادەیە کە ئیتر توانی کارکردیانیان بۆ نامێنێتەوە لە مەجموعە سەریەکی بخەی لە 1 ساڵی ڕابردووی زاینیە 230 کۆڵبەر لەسەر سنوورەکانی کوردستان بە تەقەی هێزەکانی کۆماری ئیسلامی گیانیان لەدەستاوە و بریندار بوون ئاسار و پەیامەدەکانی ئەم هەلومەرجە لەسەر ژیانی بنەماڵەی کۆڵبەران و کەس و کاریان بۆ ماوەهای توولانی دەمێنێتەوە بۆ نمونە ژمارەی تەواوەتە نەتوانم بڵێم بە تەواوەتی ئەو کەسانەی کە گیان لەدەست ئەدەن ناناوەری تەنیا ناناوەری ماڵەکەی خۆیان جا ئێوە وەرن حسابی بکەن بزان ژیانی ئەو بنەماڵە و داهاتووی منداڵەکانیان چی لێ بەسەردێ ئەوانەیش کە بریندار ئەبن و لە ماڵ ئەمێننەوە هەزینەی دەوایان دکتریان هاتووچوویان وا ئەکا لەو بنەماڵە کە ئێمە کەیسی وا لای کۆڵبەر نیوز هەیەکە ئەو کۆڵبەرانە بۆ مانەوەی و یا بۆ ساڕێژکردن و دەرمانکردنی نەخۆشیەکان و برینی کۆڵبەرانێک کە بریندار بوون ناچارن کولیە بفرۆشن ناچارن چاو بفرۆشن ناچارن دەست بە هەر کارێکی ترەوە بدەن بۆ ئەوەی کە بتوان چارەسەری نەخۆشی و برینی کۆڵبەرەکان بکەن ئەوە وەزعیەتێکە کە ئاخرین ئامارەکەی کۆڵبەر نیوز بە ئێمەی دەڵێ هاوڕێ فەرهاد ئەتوانێت کۆڵبەرانێک بن کە بریندار بوون یان کوژرا بن بەڵام هەر ئاماریان دیار نەبێ یان باس نەکرابێ
ئێما بەدقەتەوە کۆلبەر نیوز مەبەستمە بەدقەتەوە هەموو ڕۆژێک هەر ڕووداوێک کە لەسەر سنوورەکانی کوردستان ڕوووبدات سەبتیەکەین تا ئەو جێگەی کە بە ئێمە هەڵ ئەگەڕێتەوە مەبەستم بە هاوڕێیانی کۆلبەر نیوز هەڵەگەڕێتەوە بڕواناکەین کە شتێکمان لە دەست دەرچێت هەموو ڕووداوەکانی سەر سنوورەکان بەهۆی ئەوە کە خودی کۆڵبەران ئەی نێرن مەدانی هەواڵەکان بەدەستمان ئەگات وە خۆیشمان بە دواچوونی بۆ ئەەکەین پێمانوانە شتێکمان لە دەست دەرچێت هاوڕفرات بۆچی ژمارێکی زۆر لە خەڵکی کوردستان بە ژن و پیا و بەلاو بە پیر ڕووەکەن بە کۆڵبەری ئایا ئامارێک هەیە لەم کەسانە ئامارێک کە هەم ئێمە و هەم کۆماری ئیسلامی هەردووکمان هەردوو لە ئەوانیش ئاماژەی پێدەن ئێمەش ئاماژەی پێدەین بەڵام لای ئەوان مجموعی کارت بڵاو کراوەتەوە کارتی کۆڵبەری بڵاو کراوەتەوە کە ژمارەیەکی زۆر لە دانیشتوانی خەڵکی شار و گوندەکانی سەر سنووری کوردستان ئێوە لە سەلاس و باوەجانیەوە دەست پێ بکەن تا ئەڕواتەوە چاڵدران منندقی سۆما و برادۆست لەوێ کۆماری ئیسلامی کارتی کۆڵبەری بڵاو کردووەتەوە بە پێ ئەو ئامارانە لەلایەکەوە لەلایەک تریشەوە بە پێ ئەو ئامارانەی کە سەبت نەکراون یانێ ڕێگە پێ نەدراون بۆ کاری کۆڵبەری و ئەوان لە گوزەرگاهای ترەوە خەریکی کۆڵبەری کردنن ئێمە لە مجموعاتوانین بڵین کە مابینی ١٥٠ تا ١٨٠٠٠ کەس بە مناڵە و بە پیرە و بە ژنە و بە پیاوە بە خوێندکارەوە بە هونەرمەندەوە بە وەرزشوانەوە بە هەموو ئەوانەوە لەسەر سنوورەکانی کوردستانە خەریکی کۆڵبەری کردنن بۆچی وایە لەبەر خاطر ئەوە وایە کە کۆماری ئیسلامی سیاسەتێکی دوژمنکارانەی لەگەڵ خەڵکی کوردستان هەیە ئەم سیاسەتە کامەیە ئەم سیاسەتە سیاسەتێکە کە کۆماری ئیسلامی هیچ پلانێکی بۆ تۆسعی ئابووری وە کۆمەڵایەتی لە کوردستانە نییە بە جێگای ئەوە استراتیژیکی تری لە کوردستانە هەیە کە من لە زۆر بەرنامەی هەم لێرە لە کۆمەڵە تیویەوە هەم لە باقی ڕسانەهای عمومیەوە ئاماژەم پێداوە ئەوی سیاسەتێکە بەناو بەرقەراری ئەمنیەتی پایدار لە کوردستانە بەرقەراری ئەمنیەتی پایدار لە کوردستانە یانێ بەرقەرارکردنی ئەمنیەت بۆ دەسەڵاتدارانی کۆماری ئیسلامی و بۆ نظامی ئیسلامی لە کوردستانە هەموو پوڵ و پارەیەک هەموو داهاتێک کە لە کوردستانە بەدەستێت و هەموو بودجەیەک هەموو بودجەیەک سەرفی بەڕێوەبچوونی ئەو استراتیژیە دەکرێت لە مقابڵە تەوسعە لە کوردستانە وجودی نییە چه تەوسعەی ئیقتصادی تەوسعەی ئیجتماعی ئەمە ئەکا بەوەی کە نەتیجەکەی ئەبێ بەهۆی ئەوەی کە ئەو کەسانەی کە ئامادە بەکارن لە کوردستانە هەلی کاریان بۆ نەڕەخساوە مەجبورن چوار کار بکەن یا ئەوەی کە بڕۆن بۆ باقی شارەکانی تری ئێران بۆ کارکردن یا بێن بۆ هەرێمی کوردستان بۆ کارکردن یا دەستفرۆشی بکەن لە ناو شارەکانی کوردستانە و یا کۆڵبەری بکەن یەکێک لە ئەسلیترین عیلەتەکانی کە ژمارەی کۆڵبەران لەسەر سنوورەکانی کوردستانە دائیمەن زیاد ئەکات و کەم ناکات ئەوەیە کە کۆماری ئیسلامی هیچ هەلێکی کار لە کوردستانە ناڕەخسنێت نەی ڕەخساندووە جاروەهایە دەڵێنەوە چەند سە کارمان دابین کرد لە مقابل جەمعیەتێکی نزیک بە ١٠ ملیۆن کە لە ئیلامەوە دەست پێەکە تا ئەڕواتە ماکۆ خەڵکی دانیشتووی ئەو چەند پارێزگا چەند سەد کار ١٠٠٠ کار ١٠٠٠ کار ١٠٠٠٠ کاری شەسەن مەعناو مەفهومی نییە بەڕاستی لە سیاسەتێکی تەوسعەی ئیقتصادیە بە کورتی جوابی پرسیارەکە بدەمەوە ئەویش ئەوەیە کە بە دەلیلی نەبوونی هەلی کار لە کوردستانە ژمارەیەکی زۆر لە خەڵکی کوردستان ڕوویان هاوردوێتە کاری مەرگباری کۆڵبەری سپاس هاوڕفرات هاوڕفرات بۆچی کۆماری ئیسلامی سەرای ئەوەی کە زانێ کۆڵبەران قاچاقچی نین بەڵام بە قاچاقچیان پێناسە دەکات و حکمی تیریان بۆ دەردەکات لەبەر خاطر ئەوە بە بڕوای ئێمە ئەوەی کە ئێمە مطالعەمان کردووە بۆ ئەوەی کە بتوانێت قاچاقچیە ئەسلیەکان لە کوردستان بشارێتەوە
چاوی لێ بکەن ئێمە ئامارێکمان دەرهاورد وەکە نیشان ئەدات 95 لە سەدی قاچاخ لە گوزەرگاهای ڕسمی و لە گومرکەکانەوە دەکرێت 95% لە قاچاخ 5% لە قاچاخ لە سنوورەکانەوە لە گوزەرگاهای غێر ڕسمیەوە ئەنجام ئەدرگێت ئێوە مقایسەیەکەن ئەو مافیایەی کە کاری قاچاخ ئەکات لە گوزەرگاهای ڕسمیەوە ئاخر لە کوردستانە ئێوە ئەگەر تەوەجوتان کردبێ پەروێزخانمان هەیە باشماخمان هەیە تەمەرچینمان هەیە سەیرانبەندمان هەیە بازرگانمان هەیە چاڵدرانمان هەیە لەمانە مەجموعەی گوزەرگای ڕسمی هەیە کە گوزەرگای ڕسمی پەروێزخان و گوزەرگای ڕسمی باشماخ لە کوردستانە ئەو دوانە دەڵێن باقیکەی تەمەرچین با بوەستێت ووانە با لە جێگەی خۆی بمێنێتەوە گەورەترین دەرامەد و داهاتیان بۆ سوپای پاسداران و کۆماری ئیسلامی هەیە و گەورەترین قاچاخەکان لەو چەند گوزەرگاوە هات و چوو پێکردێت بۆ ئەوەی کە دایمەن کۆماری ئیسلامی لە شوێنەکانی تری شێروایە دزی چکۆلا ئاگرن بۆ ئەوەی کە دزی گەورە پارێزراو بێت اختلاسگەر و ڕشوەگەری چکۆلا ئاگرن ئەیکەن بە دارەوە بۆ ئەوەی کە اختلاسگەرە گەورەکان بشارنەوە لێرەش لە کوردستان تیری حکمی تیری کۆڵبەرێکە کۆڵەکەیشی هین خۆی نییە هین خۆی نییە هین ساحێوبارە ساحێوبارێک بۆ نمونە من مساڵێکتان بۆ دێنمەوە با بڵین لە بانەوە ساحێوبار لە بانە کۆڵبەر هەڵ ئەگرێت بانگیانەکەن ئەڵێن وەرنە سێڕای بۆین بۆ مساڵ لەوێ هەڵیانەگرن ئەیان تێرن بۆ سنوورەکان هەنگەژاڵ پاشان سنووری هەنگەژاڵ و لەوێەوە ئەیان نێرن بۆ ئەم دی بۆ ئەوەی کۆڵێک کاڵا بێرن ئیسە هەرچێک دەیخۆ ئەو کۆڵبەرە فەقیرێش کە لەو ڕێگا ئەکوژرێت کۆڵەکەی شین خۆی نییە ئین ساحێوبارێکی ترە پۆلێکی پێدەن ئیسە کیلوێ 15000 تمەن 20000 تمەن 30000 تمەن هەرچێک پوری پێدەن دێ ئەو کەسێک کە ئەبێ بە قوربانی کەسێک تەنانەت کۆڵەکەی شین خۆی نییە سوودی کیشی لێ نابات بەس پارەی گیانی وەرئەگرێت تەقەی لێکەن جاروەهەیە بارەکەیشی ئەبەن و هاتڵ و باتڵ ئەگەڕێتەوە بنابەرئین ئەگەر بڵێم کۆماری ئیسلامی بۆچی واکات ئەساسەن و ئوسوڵەن بۆ ئەوەی کە یەک ئەو 5% کاڵایشە تەنانەت لە گوزەرگا غێر ڕسمیەکانەوە هات و چوو پێکردێت قاچاخەکەی بۆنەوە سەر گوزەرگا ڕسمیەکان دوو مافیای قاچاق لە کوردستانە پنهان بمێنێتەوە شاردراوە بمێنێتەوە درێژە بە کارەکانی خۆی بدات کە لەژێر نزارەتی سوپای پاسدارانە خەریکن قاچاخەکە ئەوانە ئەو کاراکن وە سێوم ئەوەی کە تەواوی ئەو کاڵاگەلە لەژێر ناوی کاڵای قاچاخەوە ریەگرن کە کۆڵی ئاو خەڵکە هەژار و فەقیرەسەکە ئەیهێنن من تاقیقاتێکی زۆر دەقیقم کردووەکە لە پەنا هەر پاسکایەکی مەرزیە لە پەنا هەر گورهانێکی مەرزیە یەکدانە ئەمباری کاڵایان دروست کردووە کە کۆیانەکەنەوە تەحویڵی هەنگی مەرزیە دەن لەوێ لە هەنگی مەرزی گومە بێت معلوم نییە چی لێ بەسەر دێ و ئەوەی کە تاقیقاتەکەی ئێمە نیشانی داوا نیشانە دادکە هەر منتەقەیەک بە ئیجارە ئەدرگێت بە سەرهەنگێک بە سەرگردێک بۆ ئەوەی کە بە مەیل خۆی ڕاوڕووتی ئەو خەڵکە بکات و پارەیەک بداتەوە بە مەقاماتی بانسەر خۆیەوە لەبەر خاطر ئەوەیە کە ئەو دزە ئەسلی گەلا ئەو قاچاخچی ئەسلی گەلا بشاردرێنەوە بە ئازادانە کارەکانیان بکەن کۆڵبەریان بەناو قاچاخچی پێناسە کردووە و حکمی تیری کۆڵبەرانیان لەلایەن بەشی ئەمنیەتی وەزارەتی کشوەر معاونەتی ئەمنیەتی وەزارەتی کشوەرەوە دەرکردووە کە ئێمە ڕۆژانە بەداخەوە بینین کە هیچ ڕۆژێک نییە کە کۆڵبەرێک بە تەقەی ڕاستەوخۆی هێزەکانی کۆماری ئیسلامی یا بریندار نەبێت یا گیانی لەدەست بەڵێ هەروەکو لەسەرەتاوە ئاماژتان پێدا لە چەند ساڵی ڕابردوودا ژمارەیەکی زۆر لە کۆڵبەرەکانی لە سنووری کوردستان بە تەقەی هێزەکانی کۆماری ئیسلامی کوژراون یاخۆ بریندار بوون ئایا جێگایەک بۆ هەقخوازی ئەم کۆڵبەرانەی یا بنەماڵەکانیان هەیە چارەنووسی بنەماڵەکانیان چیان پێێ بەڕاستی لە کۆماری ئیسلامیان لە جێگایەک بۆ هەقخوازی ئەوان هیچ دیار نییە تا ئێستا ئێمە موردمان نەدیوەکە فەرماندە هەنگێک فەرماندە هەنگێک فەرماندە گورهانێک
فەرماندە پاسکایەک فەرماندە برجەکێک ئەمانە سلسلە مەراتبێکن کە لە سنوورەکانە هەن و بە دەستوری ئەمانە مەسئولی ئیجرای ئەو سیاسەتەی کۆماری ئیسلامی تا ئێستا نەماندیوە بڵێن ئەوە سەرهەنگێک ئەوە سەرگردێک ئەوە سەروانێک ئەوە ئەفسەرێکی جوز ئەوە ئوستوارێک محاکمە کرا لەسەر ئەوەی کە ڕاستە و خۆ تەقەیان کرد لە کۆڵبەران ئێمە خەبەرمان هەیە لە شوێنێک بەناو مەرزی هەنگەژاڵ لە منتەقەیبانە کابرایەک بەناوەوە ئەیناسین بەناوەوە فەرماندەی گوزەرگاس فەرماندە پاسکاس لەو منتەقا ڕاستەوخۆ دەستوری داوە بە پرسنلەکەی کە تەقە بکەن لە کۆڵبەرەکان هیچ کەس هیچێک ناڵێت ڕۆژانەیش لەو سنوورە کۆڵبەر بریندارە بێت و کۆڵبەر گیانی لەدەست ئەدات بنابراین لە کۆماری ئیسلامیا هیچ جێگایەک بۆ هەقخوازی ئەو کۆڵبەرانە وجودی نییە تازە بە پێی قانونی سەلاحی خۆیان بە پێی قانونی سەلاحی خۆیان کە قانونێک هەیە دەڵێت بابگیان تەقە هەواییک بگەن لەلایەکەوە تەقە لە خوارەوەی بەدەنیان بکەن کە چی هەموو ئەو کۆڵبەرانەی وا بریندار ئەبن ئەکسرەیان لەسەر سینەیان دراوە ئەکسەرەیان لە سەریان دراوە لە باڵاتەنەیان تەقەیان لێکراوە قانونی سەلاحی خۆشیان بەڕێوە نابن ئەم جەنایەتکارانەی کە سنوورەکانی کوردستانیان داگیرکردووە تەقاکەن لە کۆڵبەرەکان ئێمە نەماندیوە تا ئێستا کەسێک محاکمە بکرێت بەڵام دەزانین یەکچن ئەویشەوەیە ژمارەیەک وەکێڵ مدافعی شەرافەت من پارێزگەری شەرافەت من ئەکەونە شۆن ئەوەی کە بتوانن خەسارەتێک بۆ کۆڵبەرانێک کە بریندار بوون یا دیەیان بۆ وەربگرن تا ئێستا کەم مورد هاتووەکە دادگاکان ڕێیان بە نەفعی کۆڵبەرەکان دابێت لە مقابل هێزی ئینتزامی و هەنگی مەرزی و سپای پاسارانەوە کە لە سنوورەکان مستەقەر بووگن ئێمە بەسەن دیومانە پارێزەرێکی شەرافەتمەند هەیە وەک عوسمانی مزەەن ئەو ئەکەوێتە شۆنکاری مربوط بە تەقەکردن لە کۆڵبەران بەڵام کەم مورد هەیە کە سەرکەوتنی بەدەستێ نابێت لە مقابل حکمی دەستگای قەزاییە و حەقیکی توانی بێت وەرگرت بێت بۆ کۆڵبەرەکان ولی ئەوەندە ئەزانین ئەو ژمارەیەکی تر وەکێڵ مدافع لە ناوەوە هەوڵ ئەدەن بوو ئەوەی کە بەڵکو بتوانن کۆماری ئیسلامی وادار بەوە بکەن کە ئەم قانونەی تەغییر بدات چاوی ئەمنیەتی تواشای کۆڵبەرەکان نەکەن تەقەیان لێ نەکەن نەیان کوژن و لەو جێگەی شاوە تەقەیان لێکەن یا گیانیان لێ ئەسێن و برینداریانەکەن بتوانن دەستیان بە جێگایەک بخوات و حەق بە حەقدار بگات کە زۆر بەداخەوە تا ئێستا سەرکەوتنیکی وا بەدەست نەهاتووە چیان لێ بەسەرتێت وەزعی بنەماڵەکانیان ئەوەندەی کە ئێمە تا ئێستا تەحقیقمان کردووە لەو زەمینە داماوی کوێرەوەری هەژاری مسیبەت گرانی بە جێگەی خۆی ئیتر وەزعیەتی ژیانی بنەماڵەی کۆڵبەرێک کە بریندار ئەبێت و یا گیانی لەدەست ئات بەڕاستی وا مسیبەتباری تیا ئەبێت کە ئێمە جارجارە ڕوو ئەەکەن لە کۆڵبەر نیوز ڕووەکە لە مجموعەی ئینسانی شەریف و شەرافەتمەند و خێرخواز بۆ ئەوەی کە بتوان یارمەتیکی ماڵی کۆ بکەینەوە بۆ بژیوی ژیانی بنەماڵەی ئەو کۆڵبەرانەی کە لە نەتیجێ تەقەی هێزەکانی کۆماری ئیسلامیەوە گیانیان لە دەستاوە یا بریندار بوون لەبەر خاترەوە کە هیچ چەشنە بیمەیەکیشیان نیە هیچ یارمەتییکیش لە هیچ جێگایەک وەرناگرن تەنانەت جاروا هەیە کۆڵبەر چووە بەسەر مینی ساڵەکانی شەڕی ئێران و عێراق بە دەلیلی عبور لە نقطەی مەرزیەوە بە تاوانباریش ناسراوە و جەریمەش کراوە ئەو وەزیەتێکە کە ئەمێنێتەوە بۆ بنەماڵەی کۆڵبەرانێکە لە سنوورەکانە یا بریندارە بن یا گیانیان لەدەست بەڵێ هاوڕێ فەرهاد ئەرکی خەڵکی کوردستان و ڕێکخراوە مەدەنیەکان و حزبە سیاسیەکانی نیاری کۆماری ئیسلامی چییە بارها و بارها ئێمە داوامان لە خەڵکی کوردستان کردووە مێڵن عادی بێتەوە کۆڵبەرێک لە سنوورەکانە بکوژرێت بە دەستی هێزەکانی کۆماری ئیسلامی عەدەد نییە 67 ئینسانە بیری لێ بکەنەوە من بەڕاستی ڕووم لە خەڵکی کوردستانە 67 ئینسان
لزرفی ساله که ببی اوی هیچ گناهیک مرتکب بودن، ببی اوی که هیچ خطاک یان کرد بید، ببی اوی که هیچ قانون شکنیک یان کرد بید، فقط رونا آودی استنولا که کاله کلا گرنه دینا و آمدیو. داخل کی کردستان من دواکر بود تو من میلن عادی بیته و امر دوانه. میلن بدنج مبن وقتی که کال برک اکوجرت ای و برام بر به جنایت کارانی کوماری اسلامی بدنجی لب کن و هر و هال ریخ را مدنی کان و حزب سیاسی کان من دواکر دو بین دنج قصب کن امانه انسان بن معلیان هیا و که همو امانند اشقیان هیا خوشویستیان هیا مندالیان هیا جنیان هیا برایان هیا کسوکاریان هیا خو هیچ گناهیک مرتکب نوگن دی بیدن مبن قصب کن اعتراض کن ای ریخراوی مدنی من لشارکانی کردستان بو چیا ایانوی چی بکن چه کارگ لو مهمتر که نیلن انسان کن حقی حیاتیان آوا با آسانی لیور بگیره توا بخوشی و زور جار بدمی شواهاتون او نبی کهر و بیدنگیان لیکر بید لکات اکتا که در چندین دوره ایم شاهدی او بوگین وقتی کولبران کجراون لسر سنورکان یا وقتی که کولبران مثلا با نمونه فرهاد و آزادی خسروی سال رابردو که لناو بفرکا لگردنه تتاگ یعنیان لدستا خلقی شاری مریوان و دهاتکانی دوروبر و هورامان و سنو همو اوانه لمراسمی خاکسپاری فرهاد و آزادی خسرویا اوجی نفرت و بیزاری خویانیان لکوماری اسلامی و سیاستکانی کوماری اسلامی لکردستانا به نمایش در هاورد ایم انتظار من اویه که نمونه او در برینی نفرت و بیزاری لکوماری اسلامی لکردستانا زیادتر و زیادتر و زیادتر بکد میالن نه بیبیالیم. آوان حق یعنی او خلق بکوچن. آوان وظیفه یعنی اگر دولتن خویان به حاکم زانن. لصالی 1360 و توابی جغرافیای کردستان با وسیله هزکانی سپای پاسداران و باقی هز مسلحکانی کوماری اسلامی لجش سیاستی کی داعیر کردنه داعیر کرده. دی باشه اگر ای و دولتن ای و وظیفه تانه پیداییست یکانی جیانی او خلق دابین کن. یکار یا بیمه بیکاری یا تأمینی اجتماعیان بکن دی حق تان نیه بیان کجن براستی ایمه تا زمان غلامی او پرسیاره خومن نگرین و کوتا ناین ایمه وکو حزب سیاسی وکو کوملا نبی کوتا بین بچه حقی که او خلکا کجن هر بو دلیلا پیمانوایا ارکی سرشانی خلکی کردستان ریخ را آمدن یکن حزب سیاسی یکن اوه یکن نیلن چی دی لما زیادتر کماری اسلامی به آسانی دست ببابو چک لوله تفنگکی بگری لکول بران و او کول برانه لسر سنورکان ببی اوه که گناه یک مرتکب بویتن بیان کجید و ایمه بیدنگ بین نبی بیدنگ بین دبی اعتراضی جماوری، حرکتی جماوری، چوزانم، حرکتی مدنی، همو اوان ریک بخین با اوی که نیالیم تر هزکانی کوماری اسلامی کولبران بکوشن دستنورکانی کردستان البته دردکت تنیا دردی کولبران یه و چاوی لیب کنیسا دست فروشکانی شروعه باقی خلقی هجاریش لکردستان هروعه کوماری اسلامی با اوی که بتوانه با آسانی لکردستان راو رود کد، غارت کد او خلقه اشه بیدنگ را بگری و ایمه نابی بیدنگ بین البته بخوشی او خلقی کردستان بیدنگ نبون برام بر با جنایتکانی کوماری اسلامی لکردستان بله هاری فراد پیتان وای روژی ام پیش مرگ باره لکردستان کتایی پی بید؟ من پیموانی تا کاتی که کوماری اسلامی لده سلاتا به پیشه کولبری لکردستان کتایی پی بید بوی دلم لبر خاطره و چپکن او خلقه کم سیاستی اشتغال زه کام سیاستی برنامه ریزی شده توسعه اقتصادی لکردستانه اوی و استاهیا غارت و راو رود من بارها و بارها بسنده و باسی اوام کرده اوی کردستان بغارت چید منابعی کشاورزی کردستان بغارت چید منابعی معادنی کردستان لطلاو بگره تاکو سنگی آسنو بردو همو اوانه للايان کوماری اسلامی و بغارت چید
خام فروشی اکریت هیچ صنایعی کی جردستی و تبدیلی لکردستان وجودی نیا کتو او موادی خامی کدری تیری لکانکانی لکردستانا بی کی هل لیرا لکردستانا تبدیلی بکی و کارخانه بو درست کی کارگای بو درست کی کاریگر بنی تسرکاروا هیچ کام لوانه وجودی نیا تو چاوی لیب کن سی معدنی گوری تلای خاورمیانه خاورمیانت خاص توجه کن مثلا معدنی تلای تیکاب یکی لدهمین گورترین معدنی تلای جهانه که حال تیکابه دی خلقی تیکاب محرومن برون چاو لوزعیتی جیانی خلقی تیکاب کن برون خلق چاو لوزعیتی جیانی خلقی قروه و دوروبری قروه بکن لکاته که معدنی تلای ساریگونی لدوروبری قروه زیات لسی لسدی ذخیره طلای ایران ها لوی کوب وتوه برون او یسا خریکی بهربرداری کردن لمعدنی طلای قلقلن لای سقز و بزن خلکی سقز و دوروبری چون اجین به پی قانونی خو یاندلن 15 لسدی داهاتی ام معدن طلای معادنی طلا دبی بگرته و خلکی او ناوچه بزنن آیا اگرته و اگر گرایته و صرفی چی کرایه اوی وابو او خلک هجاره ماوته و تنیا و تنیا اثراتی زیانباری محیط زیستی ویان ماوته و هیچ تکتریان بو نماوته و هر بو دلیله چون سیاستی اشتغال زایی و توسعه آبوری لکردستان وجودی نیا نخیر تا زمانی که کمال اسلامی لسر کار بید کلبری شهر هیا تا زمانی که کمال اسلامی لسر کار بید لکردستان بیکاری هیا بیکاری برین هیا تورمی بان هیا دست فروشی هیا لش فروشی هیا اعتیاد هیا همو او نهامتیانه که باسم کرد تا زمانی که کوماری اسلامی ده سلاحتی بید بسر کردستان و بسر ایران اوانه امینیت و من خوشبینیم هیچ قولیگ نتوانم به هیچ کسیگ بدم وکو شخصیگ من خو کاریگ نیم بلم قولیگ به کسیگ بدم بلم وکو کسیگ که لو بوارا خریکی کار کردنم قول نادم که ببونی کوماری اسلامی کوربری کتایی بید بلا هوری فرامدن پرسیاری کم نما اگر خودتان شتیکه که باستان نکر وفرم من زور سپاسی اوی برزه کم بو اوی که ام در فتح تان خلقان که من بتوانم جاری کی تل لیر و باسی هلو مرجی تالی جیانی خلقی کریکار و زحمت کش لکردستان و لوانه کول برام کم زور سپاس با بشتری لیم برنامه سپاس بو اوی خوشی بینرانی خوشویز بم جراحاتی نکوتایی ام برنامه تایبته که لسر کارو هلو مرجی کارو جیانی کول بران لکردستان سازمان کردو هیوا دارم که جگه سود و رضامندی ایوی خوشویست بوید. Yeah.
امروشتی سان هاتو مادر هجین هاین جیانی امروم بفروشم جیانی امروم بفروشم لیمناک ریخاونی Yeah, no.
خاتي خوا رولي دايا لايا لايا شاورواني بابا مكا ما برسبو دنگي نايا شاورواني بابا مكا ما برسبو دنگي نايا بابا ماركي لكو بارسای خمینان خمیمان کی را شروت اخراوی پنجره کن سفر خالی گرفان خالی اوی پر جامی صبر بابا برو هر که اچه تالی جینو تامی جهره توی جینو تا می شهرم خاتی خو رولای دای لای لای چاوروانی بابا مکا ما پرسه بودنگی نایا چاوروانی بابا مکا ما پرسه بودنگی نایا بابلم شار و شار بابه سرگردان و بیکار دستکانی پرنه هیچ جان تای خالی دل خفت بار بابه به دستراتی دیل بابه خمین و سلخوار تکه تکه شرم و حسرت و گنای عرشت خوار گنای عرشت خواه نیوش وقتی خواه رولی دای لای لای چاوروانی بابا مکه ما پرسه و دنگی نایا چاوروانی بابا مکه ما پرسه
هر سبو دنگی نایم